بەخێرهاتن بۆ بەشی پێنجمی فێرکاری ئەدۆب ئەفتەر ئەفێکت. لەو بەشەدا دەمانین یەکدانە موزیک پلێری چکۆ لە ساسکین بە شێوەیەکە کاوێری ئاهەنگەکە لە نێو دایرەیەک دابێت و بخولێتەوە وەگەڵ جۆرەی لەسەر شاشەکەش دەیبینن و نێوی گۆرانی بێژەکە و نیوی ئاهەنگەکەی لە بنەوە بێت و یەکدانە وەی فۆرمی دەنگیش لە خوارێەوە بێت کە نسبەت بە ئاهەنگەکەمان بێتە سەری و بچێتە خوارێ. و لە بنەوەش لیریک یا شیعری ئاهەنگەکەمان نیشاندا لەگەڵمان بن. سلاو دۆستان، من شێرکۆم و ئێرە کانالی کورسکیڵە. ئەگەر تا ئێستا سابسکرایبتان نەکردوین دەتوانن دەست لەسەر دوگمەی سابسکرایب دانێن، وەگەل لەسەر زەنگوڵەکەش کلیک کەنێ و یەکەم کەس دەبن کە ڤیدیۆکانمان دەبینن. وەگەل لە تۆڕە کۆمەڵایەتەکانیش فاڵۆمان کەن، بازە فێرکاریە هەیە کە من هەر لەوێ دای دەنێم دەتوانن بیبین و کەڵکی لێوەربن. دۆستان، مەرحلەیە وەڵەوەی کە کاوێر و نیوی ئاهەنگەکە بنووسین پەس دەچینە نێو پریمیەرەوە. دۆستان، پریمیەرمان کردوەتەوە، پرۆژەیەکی تازە ساز دەکەین لەسەر نیو کامپزیشن کلیک دەکەین. نیوی کامپزیشنەکەمان دێنینە مین و سایزەکەشی من لەسەر 18345 پیکسل تەنزیم کردووە بۆ شێوەیەی کە گمانوێت لە ئینستاگرام داینین بە عنوانی یەکدانە ڤیدیۆی گەورە نیشانیدا ئێستا هەن درێژ بێ. بەس ئێوە جەگە پێتان خۆش بوو هەر لەو سایزە ئیستفادە بکەن، یا 18-18شمان هەیە کە سایزی مڕابەعیە بۆ ئینستاگرام زۆر عالیە. خۆب پیکسل ئەکسپێز ڕێشیۆکەی هەر لەسەر سکوێر پیکسل زدادەنێم، فرەیم ڕێیتەکەی باسی بێ، تایمەکەشیم لەسەر 3 دەقە داناوە. خۆب بەکگراند کالەرەکەی جارێ تەغییر نادەین لە نێو کەمپزیشنەکەماندا تەغییری دیدن، پەس فێعلەن لەسەر ئۆکەی کلیک دەکەم. خۆب ئەلان کەمپزیشنەکەی بۆ سازکردین، مەرحلەی وەڵمانەوەیە کە بەکگراندێکی پێ بدەین. خب بۆی کە بەکگراندەکەی بۆ ساز کەین لەو قسمەتە ئێرە کلیک ڕاست دەکەین، دەچینە سەر نیو و لەسەر ستایلیت کلیک دەکەین. سایزەکەی بە هەر دەقیقە و سایزەری نیوەکەی دەنێمە بەکگراوند و ڕەنگەکەشی تغییر دەدەم بەو ڕەنگە. ئێوە کۆدی ڕەنگەکە کە پێتان خۆش بوو هەر لەو ڕەنگە ئیستفادە بکەن، وان کۆدی ڕەنگەکەی لێرە کۆپی کەن و بیخەنە سەر ئەو ڕەنگەی پێتان خۆشە. پس لەسەر ئۆکەی کلیک دەکەم، دیسان لەسەر ئۆکەی کلیک دەکەم. خب ڕەنگەکەی بۆ ساز کردین، بلەن دەبێت کاوێرەکەی بۆ ساز کەم. من کاوێرەکە دەمەوێت لە نیو دایرەیەکدا بێت و کاوێرەکە ماسکەم لە نیو دایرەکە. خب بەو کارە لەو مێنووەی سەرێ لەسەر ئەو شەیپ بلەکەم ماوسەکەم ڕادەگرم تا و گزینانی دیکەشم بۆ بکاتەوە. لەسەر دایرەکە کلیک دەکەم، مطمئن دەبم کە سترۆکی نەبێ، ڕەنگەکەشی فەرق ناکا چون ئێمە خودی کاوێرەکەی دەخینە نێوە. خب ئەلێرە ڕەسمی دەکەم و لە بیدیشتان نەچێ لە کیبۆردا دەبێ حتمەن لەسەر دوگمەی شیف دەست ڕاگرن لە بەرەی کە دایرەیەکی جوان و ڕێکوپێکمان پێبدا. خب بەو سایزە تەواو بە نەزەرم لەن دەمەوێت بیێنمە وەسەتی سەفحەکە. خب بەو کارە لەو مێنووی خوارێ هەراوە دەڕۆم تا بگەمە سەر ئەلیگن و لێرە ئەو گزینەی ئێرە ئەلیگن هۆریزۆنتلی لێدەم تاکونێ بێتە وەسەتی سەفحەکە بۆمان. زۆر عالیە. ئەلانە و کارەمان کردنەوەی کاوێری ئاهەنگەکەمان کێشینێن و پرۆژەکەمانەوە. خب کاوێری ئاهەنگەکەمان من ئەوم هەڵبژاردو دەناوە نییە، هەراوە لەو قسمەتی ئێرە بەری دێڵێن تا بخۆی بۆمان بینێتە نێو ئەفتەر ئەفێکتەوە. کاوێرەکە دەکێشمە بن شەیب لە ئێرەکەمانەوە زۆر مهمە لە بیرتان نەچێ. خب کاوێرەکەشم هێنا ئەلەو قسمەتی دووەمیدا کە تراگمەند نووسراوە، کلیکی دەکەم و ئالفا من شێب لایەری یەک لێدەم. خب دەبینن مەسکی کردنی و دایرەکەوە. فەقەت ماوەی مەتۆز سایز دوشتی بگۆڕین تا ڕێک بە قەد دایرەکەی لێ ببورن. من سایزەکەی بڕێ گەورە دەکەمەوە بۆ حاڵەتە تەواو بە نەزەرم لە نێو دایرەکەدایە. ئەبەتەوە دوایە و دای خودی و دایرەیە دەبێت چەندانە ئەنیمەیشنی پێ بدەین، بەڵام کاری ئەنیمەیشن و مۆشن گرافیکەکانی دەخینە ئاخرەوە. خوبەوە ئەلان من دەمەوێت چەندانە کامپزیشنی دیکەش ساز کەم کە بڕێ کارەکەمان مرتب بێت و دەستەبەندیمان کردبێت. پەس لەسەر ئەو دوو لێزە دیدەمان کلیک دەکەم، کلیک ڕاستی لەسەر دەکەم و پرە کامپۆز لێدەم. نوێیەکی بۆ ئینتخاب دەکەین، نوێی دەنێم مەسەلەن کاوێر. ببیتان نەچێ ئەگە ئەو تیکەی ئێرە تیکی خوار بوو حتمەن تیکەکەی لابن، لەسەر ئۆکەی کلیک دەکەین. خۆ یەک کامپزیشنی جەدیدی بۆ سازکردین فەقەت بۆ کاوێرە. پس دوای ئەنیمەیشنەکانیشمان لە نێو ئەو کامپزیشنەدا ئەنجام دەدەین.
بەڵام نوبەوەی تێکسی ئاهەنگەکە و نێوی گۆرانی بێژەکەمان بێنین لە فێرکاری پێشەوەکەدا فێرم کردن کە چۆن دەتوانن تێکست بە کوردی یا هە زمانێکی دیکە بێ بیکەشنە نێو ئەفتەر ئەفێکتەوە. بەزەگە نازان چۆن تێکستی کوردی بنووسن لە ئەفتەر ئەفێکتدا ڤیدیۆ پێشەوەکەم حتما چاو لێکەن، من کە کەشیتانە لەو سەرە بۆ دادەنێم دەتوانن ئەوەڵ چاو لێ بکەن. پس من دیسان توضیحی نادەم و لەو پێش کتوومە. فایل فۆتۆشاپ کەمان سێرە وەک جاران کلیک ڕاستی لەسەر دەکەین کرێ لێدەین و کامێر تو ئێدیتەیبڵ تێکس لێدەین. یەو کەشی ئەوەز دەکەمی دەنم مەسەلەن هەندێم بە بوورەن نێوی گۆرانی بێژەکەمان کە هانی مستەهیل بێ دەینووسم ئەلان کە دەبینی ناو فۆنتوشتەی تێکەڵ بۆ یەوە ئەو فۆنتی و ئەلان هەڵمەنگژاردووە لە کوردی یا فارسی و عەرەبی پشتیوانی نا کە پەس دەبێ فۆنتەکەی تەغییر بێ. زۆر راحەت فۆنتەکەی تەغییر دەدەم مەسەلەن لێی کەمە ئیرانیەکان بزانین چۆنە بۆ فۆنتی ئێرە عالیە سەرەو فۆنتە کلیک دەکەم لاندەمەوێت دیسانەوەش بیەنمە وەسەتی سەفحەکە هەر وەگەوەی دوایی وەختێکە تێکستەکەمان انتخاب کردووە دەیەنمە وەسەت. زۆر عالی بەهار ڕەنگەکەی دەمەوێت تۆزە کاڵتر بێتەوە ببوورن لەسەر تێکستەکە کلیکمان کردووە اینجا لێرە کلیک دەکەین و ڕەنگەکەی کەمان ڕەشێکی تۆزەیە ئەو حاڵەتە تەواوە لە کیبۆردا وەختێ لەسەر لای تێکستەکەمان کلیکمان کردووە کنترۆل دیەک لێ دەم تا یەک دابلی کرد یا نمونەمان بۆ لێ ساسکە پۆزیشنەکەی لێ دەم تۆزی دەهێنمە خوارێ ئەنگەکەمان سکاڵایە و من هەر دەنووسم سکاڵا کلی تێکستەکە انتخاب دەکەم دەمێ بڕێ فۆنت و سایزی فۆنتەکەش بڕێ چکۆلەتر بێ بەس دەیکەمە 45 ئەو حاڵەتەشی دەکەمە میدیۆم کە کەمە هەر دەیکەمە بۆڵد بە دیسان دەیهێنمەوە وەسەتی سەفحەکەمان. خۆ بەڵام دیسان دەبێت یەک کامپۆزیشنی دیکەش ساز کەم بۆ دوو تێکستەمان کە دوایی کاری ئەنیمەیشنمان هەیە بۆیان بڕێ سادەتر بێ کارەکەی. بەردووکیان انتخاب دەکەم کلیگاز دەکەم پرکامپۆز لینکیشی دەنێم مەسەلەن تێکست و لەسەر ئینتێر کلیک دەکەم. بەڵام مەرحلەی دووەمی کارەکەمان ئەوەیە ئاهەنگی یا موزیکەکەمان پێشی نوێنێ ئەفتێر ئەفێکتەوە و یەک دانە وەیفۆرمی بۆ سازکەین و بە وەیفۆرمەکەی بناسین کە ئەو ئاهەنگەی ئێمە ئەوەیە و تبقی ئەوە دەبێ ئەو خەتانە بچنە سەری و بێنە خوارێ لەگەڵمان ببا فێربین. دۆستان ئاهەنگەکە لە کێشمەنی و ئەفتێر ئەفێکتەوە دەهێنمە سەرێ و ئاهەنگەکەمان جارێک کارمان بەوە نەداوە ئاهەنگەکەمان کە هێنا لەو قسمەتەی ئێرە وەختی کە هیچ لایەکتان ئینتخاب نەکردووە کلیک ڕاست دەکەین نیو لێدین و سالید کارمان بەو تەنزیماتی نەداوەستن ئەوانیمان ناوێ بەخەر نیویەوەی تەغییر دەدەم دەیکەمە وەیفۆرم کە بەتە لە دروستم نووسی بێ. وەختێک کە وەیفۆرمەکەتان ئینتخاب کردووە دەچینە بەخشی ئێفێکت بەخشی جێنەرەیت و لەسەر ئادیۆ سپێکتروم کلیک دەکەم بەڵام دەبینین کە بۆ خۆی بۆی ساز کردوین لە پێش هەموو شتێدا ئەوەڵ تۆزی دێنمە خوارێ و لە قسمەتی ئادیۆ لایەکەیدا لە بەخشی ئێفێ کۆنترۆل کە ئەگەر نایبن لە مێنووی ویندۆ دەتوانن ئێفێ کۆنترۆڵ لێدەن کە بۆتان بێنێ لە قسمەتی ئادیۆ لێیەرەکەیدا کلیک دەکەم و ئەو ئاهەنگەی خۆمان ئینتخاب دەکەم بەلام ئەگەر من بڕێ تایملاینەکەم پلەی کەم خۆب دەبینم کە لەگەڵ ئاهەنگەکەم ئەو وەیفۆرمی کە سازمان کرد ئەوەش تەغییر دەکات فقط ما هو بخومن برای تغییراتی تداب دین رنگوشتر که تغییر دین و برای افتاعتی زور و کم کن برای که دیکش دین مخواره دیم دلم مثلا اول رنگ که من با تغییر ده که ده کما مثلا او رشی واب و تکست فن استفاده من کلبو او تیکی خواره شی هروالی ده کم زۆر ئەلیە ئەلان بڕێ ساف نەفسەکەی دەکەمە سەر سیفر بە حاڵەتێکی ڕەقوزان بەخۆی بگرێ تریلد نەسەکەی دەکەمە سەر ئەو حاڵەتی هێرە باشە مەکزیمۆم هیتەکەی بڕێ زۆر دەکەم باوە گەورەتر بێتەوە فرەکانسەکەی بڕێ زۆر و کەم دەکەین زانین چ تەغییراتێ
تام دەگرێ ئەو حاڵەتە تەواوە زین چی دیکەی ما ئستا فێرەکان دایره تو او یک ذات پلی ده کم زنی چون است تغییرات یک منی ذات کردوها دوستان لمرحلی سیوم ده ده معنی لیریک یا شعری آهنگه که لبن خودی وی فرما که ده بنوسره و بشیوه به که مثلا گرانی بیجه که من هر تیکه که کد او تیکه نیشان دره لگل من من او تیکه شویر بین من او وی فرم و آهنگی که ساز من کر اوش هر دخه من نیو یک دانه کامپوزیشنی ده دیده و پس پر کامپوز نیوشی دانه موزیک دیسان دبی تکست دب کش منی و کم بزیشی نکم و لبریکا لیلی کشتکا بنوسیم هر وقت زارکانی پیشو کرید کانورت و ایدیتیبل تکست ردی این مخواره تکست یا ولی شعر کمان پیز دکم منی و تکست کمانه و فونتا کی تغییر دادم بس سایزی فونت که هیچ کل ده کمه و و پیدلم لوسطی صفحه کمان باو تکان مخو فعلا البته به نظری من رنگ کشی تغییر دین با هم رنگ روشنه بی سندی که ما رنگ سوره بزنگ چونه رب رنگ تری یکی با حالتی را به نظرم تو آوه و چون تن پی خوش دوانن آوه فونتەکەی گەورە و چکۆلەکەنەوە یا تەغییر دیدەن یا حتی بە ئینگلیسی تێکست و شیعرەکەی بۆ بنووسن کە تێکستەکەمان نووسی لە ئەوەڵی ئاهەنگەکە گەر دەقەتان کردێ هیچ گۆرانی ناکرێ و فەقەت ئاهەنگەکە بەس لە ئەوەڵدا ئێمە دەبێ ئۆپەسیتی یا شەفافیەتەکەی بکەینە سەر سیفر و بەو کارە زۆر ڕاحەت دێینە قسمەتی ئۆپەسیتی لێرەکەمان و دەیکەینە سیفر قبل تایملاین داد روی نپیش بزنین هنی مستید یا گرانی بیجا که من لچو داد از بکا و کتنی اهنگ کهی ولی رانه داد تو او پس من دو یک دانه کی فریم لیره ساز کم و اپسیتی یکی لمرحله ول داب کم یکی تکس دکم خب کی فریم ساز دکین با دومی پیز دام لی کیبورد دکم من دا یک فریم دا سینه پیشه لی تایم لینه که کی فریم یکی دیگه ساز دکین و اپسیتی یکی دکی نه صد ولن تکس دکم من دیاره دیسان دوی لی تایم لینه که دا دومی پلی لیدین تا گرانه که بگرد مصرعی دو میخوی تیکی دو مکی ال ایران و دست پیدا که خب بوی که بمانی او تکست تغییر دین لازم نیه یک دانه تکستی دی که زدی ساز کن اول لر بین و او دانه فقط لبخشی تکست که ده در باو ترانسفورمی ده بستم لبخشی سورس تکست ده یک دانه کی فریم ساز دکم یک دانه فریم دست من پیشه لتایم لین ده و کی فریم یکی دی کش ساز دکم لسر کی فریمی دوام تکست کمان عوض دکین و مستعی دو من شعر کمان دادنین خب توز اللہ تایملین داد اسم دو آب زنگ سمان کدو و پلی دکم ریبر زیادر بسم دو آب الو آنه دای دو گور دو دور آلی دو گور دو الان دو بیم محتل بین تا مسرعی سیومی اهنگ کدله و دی سانه رو کاری لگل لکینو کارکی تکراریه و لیره دا دی سان مسرعی اولی شعره که دی سان دلی توا پس یکی فریمی دی که ساز دکم یک فریم دسمه پیشه لتایم لین دا و کی فریم یکی دیگه ساز دکم
مثال مثلي والله خمن يوم تيكستك او بيستي دكم بو راحت يبا من اللي لو يجزار بو تامبلي كم زين سيمان كدو تاستا زور علی و کارش من زیبا زیر کرد من تا آخری شعری آهنگ کنارم با کاتی فیرکاری که من زور نبی و ایوش حوصلتان بی تاویل کن ادامه و کارش هر وگو جوره و الان کرد من حید شتیکی سید و عزیب نیا لقسمتی سورس تکست که من دا کیفریم ساز دا که نزار بزار تکست که من دا گوره خب لبخشی بعدی دا دمانوی لوگوی پیت کانال یا هشتیکی دیکه بیا حتی نیوی خو من بکا او کار من کرد و ساز من کرد و دمانوی لوگو که من بیت سر شاشه که هر چکو لبیت و گوره بیت و تا آخر بوشی ویا تگم من بن دوستان او تکستی که ساز من کرد اوش دخمه یک دانه کمپوزیشنی جدا و مثلا نمیدنیم لیریک مثلا اوکی کلیک دکم بلوگو کمان دا کشینه نیو تایم لینه کوا بلوگو کمان که ایمپور کرده دا کشینه تایم لینه و سایزه که تغییر دادیم با سایزی و بخومن که من خوشه دیهن ما وسطی شاشه و توزه کش دیهن ما خواره این پوزیشنه که تغییر دادم و حالت به نظرم تواه الان من دمیوه او لوگویم چکوله بیتا و گوره بیتا و تا آخری ویدیو کشم هلو کاره انزم دا پس بو کاره ده به سکیلکی تغییر دین پس وقتی لسر لایی لوگو که من کلیک من کردوا لسر اس کلیک دکین لکی برده تا بخشی سکیلک من بو کرده و بسین اولی تایم لینه که من و یک دانه کی فریم ساز دکین بو سکیلک من تایم لینه که من زوم دکین تا فریم به فریم لی من دیار بیه ددان فریم در سینه پیشی لتایم لین دا یکی فریمی دی که ساز دکین هم در سکیل لکی برای چکوله دکم و توز گی با خودتان پیتن خوشا دیسان ده فریمی دی که دسمه پیشی لتایم لین دا و یکی فریمی دی که ساز دکم هم در دبه بیهن ما حالتی اولی خوی ولن من توزه تایم لاین کم زوم اوت دکم او سی کی فریم هم هلد اب جیرم ول کیبورد د دوگمی اف نو لیدم تابو من ایزی ایز کا و انیمیشن کی جوان ترو نرم تر بیه یک جاریج لا ول او پلی دکم زاین چون دراتوا دیتن که چکوله بو دیسان گوره بو ولن من احساسم کر بر زو او کارن زنده دید من انیمیشن تبر زیاتری پیفتی هر بو کارا او فریمانه توزه لیک دوده که موکی فریمه کن من زر پلیه که مو دیسن خب الان بو حالت توا بلا می مکاری اک من کرد که فقط یک زلو بو که من گوره ده بیتا و چکول ده بیتا و دمانه او کارا تا آخری ویدیو که بیو اصلاحا یک دانه لوب یا حلقه ساز کن خب لا افتر افیک دا قابلیت من هیا بلام قابلیت که با کنویسی ها پروگرامینگ اندام دادره و کاری که آسان نیه و زور کسیج ناسی با دویدا بلام میوده توان فقط او تیکی و من دی نوسم لبری کن و حد وقتی بیستان یک دانه حلقه یا لوب ایزاد کن لا افتر افیک دا او تیکس دب نوسمو استفاله لبکن و بوی که حالتی لوپینگ بدین با انیمیشن کمان بسه کرنومتری سکیل که وقتی لکی بود در دوگمه آلت من گرد و کلیک دکین خود بخشی که یاو کنی سی من بود پتوا به نوسین لوب آوت دو دانه دابل کوتیشن دادنین نوسین سایکل و صفر داخلیش دا سیمیکالونه دادنین لسر انتر کلیک دکین بلن به من یک زر پلیکم دبین که وقتی او کیفری معنش متواوده به دیسانه و انیمیشنه در واتو تا آخری ویدیو که انزام دادیم زور عالیه بلن فقط یک انیمیشن ما که دمه بیدم با کاویری آهنگکا
که همان عکسی هانی مستهیدی به دمه وک حالتی که سی دی مانن یا دی وی دی مانن تا آخری ویدیو کم او کامیره هر بخولیت او ادامه بیه اویش هر بحالتی لوب یا حلقان زن بدین که فیرم کردن لگل من بن بو کاره دتما کامزشنی کامیره کما و دی اکسی کامیره که انتخابی دکین و او پلیش چکولی ری لیدین ترانسفورمیج لیدین دتینا اولی کامزشنی کمان و لقسمتی روتیشن دا لسر او کورنومتر کلیک دکین سن فریمی د سینې پیښه لا تایم لاین دا مثلا 15 فریم یو کی فریم دی که ساز دکین و او درجه یې را دکین 360 درجه یعنی له 15 فریم دا تو د به وې نیم 360 درجه خلی نیو خب او دو کی فریم اج انتخاب د کوم لسان اف نو لې د مل کی بر داتا بو من نرم ترکا کی فریم مکان و یک جار ویډیو کوم پلی وکم زور علی و اینا که من دخول اتو بلام دمه تا آخری ویدیو او کارا انجام بگفتی پس دی سنده به یک دانه لوب یا حلقه بو بنوسم بو کارش دی سن وقتی لکی بار ده آل تن گفتوا لسر و کرنومتری روتیشن که کلیک کن تا او بخش ایره تن بو بکاتوا بنوسین دو پاو سایکل و سیفر و سیم کلونج لاخری ده و انتیاریج لیدین یک داری دی که کلیکم خب علی رو پلی دکم این که 15 ثانیه که کتاب آده به دیسان با خوی دخلی تا بزور علی رو دسما و کمزیش نمی نکم این زال لولا پلی دکم و تا بفتی نصر دیگه ای که بیریگ یا تکس دکن من دینه علی رو پلی دکم دستانگیش این کوتاهی بشی پنجمین فرکاری او تلفیک سطحی فرکاری من برای لسته و واحد من دبی بشه پیشوکانی فرکاری او تلفیک تن سولی کرده تلی حالی بن تینه ما باستی مثلا نوسینی تیکس با کردی لفت تلفیک داده کن کل فرکاری پیشوکان در فیر بوین باستی که فریمو او جورشتانه ده کن که هل فرکاری پیشوکان در بساس کرنی تیزر به سن دوگمه سابسکرایب به هشتی به فیر بوین پیکوه که اگه خوش دان هل و فیرکاری و پیتان خوش و نوع فیرکاری یعنی زیادتر دانیم لکومنت کن دا بوم نوسن و اگر فیرکاری پروگرامی که دیگه شنده با تان ساز کم لکومنت کن بی لینستاگرام فیسبوک لیمیل لحظ گای پیتان خوش و تو هم پیوندیم لگل بگرن و پیم بلن که با تان ساز کم نیش حتما با تان ساز دکم زور سپاس که لگل من بید.